سەعد ئەفەرمێ، ڕیوایەتی سەعد لە باوکیەوە ئەفەرمێ، عەبدوڕەحمانی کوڕی عەوف خواردنێکیان بۆ هێنا. عەبدوڕەحمانی کوڕی عەوفیش یەکێ بوو لە دەوڵەمەندەکانی سەحابە، زۆر دەوڵەمەندیش بوو. فەرمێ خواردنێکیان بۆ هێنا، تەماشای کرد و فەرمووی، قتل مصعب بن عمیر وکان خیرا منی فلم یوجد له ما یکفن فیه الا بردە. مصعبی کوڕی عومەیر کوژرا، هیچ نەبوو بۆی بکەن بە کفن، عەبایەک نەبێ، لە منیش چاکتر بوو. وقتل حمزە خیر منی فلم یوجد له ما یکفن فیه الا بردە. لە منیش باشتر بوو، حەمزەش کوژرا و لە منیش باشتر بوو. عەبدوڕەحمانی کوڕی عەوف دوای ئەوەی خواردنەکەیان لەبەردەستا دانا فەرمووی، موسعەبی کوڕی عومەیر کوژرا، ڕۆیشت و ئەم دنیای بەجێهێشت، لە من باشتر بوو، هیچی نەبرد لە دنیا و هیچی نەبوو ئیلا تەنانەت بۆ کفن کردنەکەشی عەبایەکیان تێوە پێچا. حەمزە کوژرا و ڕۆیشت و هیچی دەست نەکەوت، ئەویش لە من باشتر بوو غەیری عەبایەک کە تێیانەوە پێچا. بەخوا خەمی ئەوەمە کە ئێمە ئەم نیعمەتانەمان زووتر بۆ پێش خراوە لە ئەجری ئاخیرەتمان کەم کاتەوە. ئەوجا دەستی کرد بە گریان.